كركوك آزاد کرد. فرماندەکانی پێشمەرگە تاکیدیان کردەوە بەم سەرکەوتنانەی ئەمڕۆی پێشمەرگە مەترسی لەسەر چەندین ناوچەی دیکەی کەرکووک دوورخرایەوە. بەڵێنیشیان دووپات کردەوە لە پێناو دەستەبەرکردنی ئاسایش و ئۆقرەی و نێشتنی مەترسی تیرۆریستان ئامادەن دەیان نەبەردی دیکە تۆمار بکەن. بامانجی نێشتنی مەترسی داعش لەسەر چەند ناوچەیەکی پارێزگای کەرکووک بەرە بەیانی ڕۆژی 30 ئەیلوول هێزەکانی پێشمەرگە و بەرگری و فریاکەوتن بە هاوکاری فڕۆکە جەنگیەکانی هاوپەیمانان ئۆپراسیۆنێکیان لە هەر سێ میحوەری تەلەلوەرد و مەلا عەبدوڵڵا و دووبز بۆ سەر مۆڵگە و بارەگاکانی داعش دەست پێکرد و توانرا زیاتر لە 14 گوند و ناوچەی ستراتیژ لە باشوور و باشووری خۆرئاوای کەرکووک لە تیرۆریستانی داعش پاک بکرێنەوە. فەرماندەکانیش ئەو سەرکەوتنە با گرنگ و نەهێشتنی مەترسی لەسەر زۆرێک ناوچەکانی کەرکووک دەزانن. بەپێی بەرنامەیەک لە منتخەی سید خەلەفەوە هەتا منتخەی غەڕا کە زیاتر لە 20 کیلۆمەتر پانتاییەتی و مجموعەی دیهات لە خۆی ئەگرێ و ناوچەیەکی فراوان و گرنگ بوو بەنسبەت منتخەکانی مەلا عەبدوڵڵا و تەلەوەرد و سید خەلەف و تازەی بچووک. ئەوەی کە ئازاد کراوە زۆربەی بەرنامەکان جێبەجێکرا. هێزەکانی پێشمەرگە کۆنترۆڵی زۆربەی ناوچەکانیان کردووە بە تایبەتی لە منتخەی سێ خەڵەف و تەلەوەرد و مقری لیوای 47 و ئەگێدات و شەریکەی تورکی و کەواز عەرەب و کەواز کورد بە تەواوی ئەو منتخانەی ئێستاکیە لەژێر کۆنترۆڵی هێزەکانی پێشمەرگایە کە ئەوە 100% ئەو شوێنانە کە هەدەفون جێبەجێکراوە لێرانە. ئەمە ماوەیەکی زۆرە شەمشەمە چۆرەکان لەم سنوورانە تراتێن دەکەن و دێن و دەچن. ئێمە توانیمان بە پێی بەرنامەیەکی تۆکمە بە پێی بەرنامەیەکی باشی چاک بەیانی دەست پێ بکەین بۆ ئازادکردنی گوندەکانی سید خەڵەف، تەلەوەرد، ئەگێتات و ئەلۆکە و ئەو دیانی دەوروپشتی ئەلحەمدوللا پێشمەرگەکان سەربەزن. ئێستا لە گوندی سەید خەڵەفین، ئەو گوندەی چەند سەعاتێک بەر لە ئێستا لەژێر چنگی تاقمی تیرۆریستی داعشدا بووە. لێرانەوە ئەم گوندە بوو بۆ هەڕەشا بۆ سەر هێزەکانی پێشمەرگەی کوردستان. دیارە دوای تێپەڕبوونی نزیکەی 7 کاژێر بەسەر بەڕێوەچوونی ئۆپراسیۆنەکەدا لە ئێستادا زۆرێک لەو گوندانەی کە لە ئامانجی ئۆپراسیۆنەکەدا بوون ئازاد کراونەتەوە. هەڵبەت ئەم ئۆپراسیۆنە لە باشوور و باشووری خۆرئاوای کەرکووک ئەنجام دران. فەرماندەکانی هێزەکانی پێشمەرگە و بەرگری و فریاکەوتن دڵنیایی بە هاونیشتیمانەکانیان دەدەن، بەردەوام دەبن لە نەبەردی و قوربانیەکانیان لە پێناو دەستەبەرکردنی ئارامی و ئۆقرەی و دەهێشتنی مەترسی تیرۆریستان و نەحەزان لە هەر کوێیەک پێویست بکات. ئەو دیانەی کە ئێستا کۆنترۆڵ کراوە لێرەوە مەقەڕ لیوای 47 تەلەوەرد، شەریکەی تورکیەکە سەی خەڵەف، گەعێدات، ئەم شوێنانە کۆنترۆڵ کراوە. لە قۆڵی لای کاگنەڕۆ و مام سیامەندەوە کواز عەرەب و کواز کورد کۆنترۆڵ کراوە. ئەم قۆڵەوە تەقریبەن لە کۆتاییایە کۆنترۆڵکردنی گوندەکانی ئەم سنوورە لە کۆتاییدایە. توانیمان لە ماوەیەکی زەمەنی کورتە سەرجەم گوندەکان ئازاد بکەین بۆ بە پێو پلانەیدا ڕێژرابوو. خۆشبەختانە زیانێکی جانیمان نەبووە لە ئازادکردنی ئەم گوندانە. خەڵکی کورسان بە گشتی و شاری کەرکووک بە تایبەتی دڵنیا کەینەوە کە ئێمە بەردەوام ئەبین لە ڕاوەدوونانی چەتەکانی داعش بۆ ئەوەی خەڵکی کوردستان بە گشتی و شاری کەرکووک بە تایبەتی بە ئارامی بژین. هێزەکانمان هەر نەوەسان تاتوانیان ئەو دیانە هەموو ئازاد کەن، بەڵام بەداخەوە یەکێ لە پێشمەکانی فەوجی سێمان شەهید بوو. ئەوەش نیشانەی ئەوە بوو ئەو هێزەمان ورێکی بەرزی بوو توانیان تەواوی دیەکانی سێ خەڵەف و تەلەوەرد و لە دوژمنان پاک بکەنەوە. هەر لە سەرەتای هاتنی تاقمی تیرۆریستی داعشەوە هێزەکانی پێشمەرگە و بەرگری و فریاکەوتن و دژە تیرۆر ئۆپراسیۆن و هەڵمەت دوای هەڵمەتیان دژ بە تاقمی تیرۆریستی داعش ئەنجامدا و لەم ئۆپراسیۆنەشدا ئەو تاقما ئەوەندەی دی لە پارێزگای کەرکووک دوورخرانەوە. هەردی عادل، کەناڵی ئاسمانی کەرکووک، گوندی سێ خەڵەف. هێزەکانی پێشمەرگە بەو پەڕی ورە بەرزیەوە لە ئۆپراسیۆنەکەی ئەمڕۆدا ڕوبەڕووی تیرۆریستانی داعش بوون.